ڵاتیانیش ئاماژەی بۆ دەکەن لەم ساڵدا بەهۆی بارانی زۆرەوە دۆمەڵانێکی زۆر هەیە و هاوڵاتیانیش بۆ بەدەستهێنانی ژەمێکی خۆش لە دۆمەڵان ڕوو لە دەشتایی و بەرزایەکان دەکەن و لەگەڵ بەسەربردنی کاتێکی خۆش بڕێکی زۆریش دۆمەڵان دەهێننەوە هەندێک لە هاوڵاتیانیش بۆ بژێوی ژیانیان لە بازارەکان دەیفرۆشنەوە فرۆشیارانیش تەئکید دەکەنەوە بەهۆی زۆری دۆمەڵان لە بازارەکاندا نرخی لە چاو ساڵی ڕابردوودا زۆر داشکاوە لەم ساڵدا دۆمەڵان ڕەواجێکی باشی هەیە و هاوڵاتیان بۆ بەدەستهێنانی ڕوو لە دەشت و دەرەکەن ئەو کەسانەی بۆ دۆمەڵان کردن ئەچنە دەشت و بەرزایەکانی قەزای داقوق ئاماژە بەواکەن بەهۆی باران بارینێکی زۆر لەم ساڵدا لە هەرچوونێکیان بڕێکی زۆر دۆمەڵان ئەدۆزنەوە ئەو هاوڵاتیانە ئەڵێن ئەگەرچی هاتنە دەرەوەن بۆ دۆزینەوەی دۆمەڵان بەڵام هاوکات وەک پێشبڕکێشی خۆشیە و مەبەستیشانە چەند ساتێکی ئارام بەسەر بەرن ئەمساڵ دۆمەڵانەکەی دۆمەڵانێکی زۆرە و ئەمساڵ باران زۆر بووە شەو لەخوا بەزیابیە ڕزقەکەی ڕزقی زۆرە ئەمساڵ ئەوە ئێستا من تەقریبەن دەوری کیلۆ نیو کیلۆم کردووە بس برادرانم هەموویان زۆریان کردووە من زۆرتریان کردووە تەقریبەن کیلۆیەکیان کردووە دۆمەڵانی زۆر ئەمساڵ بەهارەکەی زۆر خۆش بی لەگەڵ مناڵەکانمە دەرچووم هاتم ئەم دەشتە منم کرد نێزگەی نیو سعاتە دوو کیلۆ دۆمەڵان دۆزیوە بۆ منەی دۆمەڵان بۆ هەروەها نیجەوێکش بگۆڕین ڕۆژ وا دەرەچین بۆ ئەم سلسلەی چیای زەمبورە دۆمەڵانێکی زۆری لێیە هەموو خەڵکانی خەڵکی شوێنی وای خەڵکی کەربوگە دێ بۆ وێرە منەی دۆمەڵان وشتووە واکات ئێمە لەبەرەوەی دۆمەڵانە بۆ خۆمان هەبوو خۆشی دۆزنەوە لەبەرەوەی لە بازار نرخێکیشی زۆر بەرزا کەجی ئێمە لێرە دۆزنەوە سەر تەقریبەن دەور سەعات یەکە بێت سۆڕەخۆین تەقریبەن کیلۆنیەکمان دۆزیتەوە ئەگەرچی ئەو کەسانە بۆ دوومەڵان کردن ئەچنە دەشت و دەر مەبەستیانە خوانێکی ڕازاوە لە خۆراکە سروشتیەکان بۆ خۆیان و خێزانەکانیان ئامادە بکەن بەڵام هەندێک کات لە چوونە دەرەوەیاندا بڕێکی زۆر دوومەڵان بەدەست ئەهێنن و لە بازارەکاندا ئەفرۆشنەوە فرۆشتیارێکیش تەئکی دەکاتەوە لەم ساڵدا بەهۆی زۆری دوومەڵان نرخەکەی هەرزانتر بووە ئەمساڵ بەڕاستی لە داقوقە دوومەڵان زۆرە لە چێیەکانی داقوق نرخەکەیشی باشە ڕۆژانە 10 کیلۆ 15 کیلۆمان بۆ دێت و سەرفشی باشە چوونە دەرەوەی هاوڵاتیان بۆ دوومەڵان دۆزینەوە هاوکات لەگەڵ بەسەربردنی کاتێکی ئارام و سەیرانگایەکی خۆش بۆ ئەو مەبەستەش خوانێکی ئەو سەیرانە لە ماڵەوە ئامادە ئەکەن بەڵام لە گەڕانەوەیاندا ئەو هاوڵاتیانە بەرهەمی خوانی ماڵەوە لە دەشتەکانەوە ئەبەنەوە و منداڵ و کەسوکارەکانیان لەسەر کۆ ئەکەنەوە محەممەد ئەڵماس کەناڵی ئاسمانی کەرکووک قەزای داقوق بە دووبارە خوێندنەوەی سەردێڕی هەوڵەکان کۆتایی بەم گەشتەی هەوڵەکان دێنین 23 ساڵ